لە لایەکی تریشەوە بەهۆی شوێنکەوتنی مسوڵمانانەوە بۆ ئەوان و بەهۆی گوێنەدانی مسوڵمانان بەو عیلمە و پشتێکردنی، اللە جل جلالە ئەو عیلمە بڵند دەکاتەوە، وەکو چۆن لەو فەرموودەیە خوێنمانەوە کە رسول اللە صلی اللە علیه وسلم فەرمێ پێش هاتنی قیامەت ڕۆژگارانێک هەیە، ئەیامە، چی تیا ڕوەدا، ینزل فیها الجهل، جەهل تیا دابەزێ. چۆن دابەزێ؟ لەڕێی ئەو ئینتەرنێتەوە دابەزێ کە لە مۆبایلەکەتا هەیە و کە لە تەلەفزیۆنەکەتا هەیە، دانیشی بە دیار جەهلەوە، دانیشی بە دیار هەڵقەوە، فلیمەوە، گۆرانی، موناقەشاتی بەتاڵ، دانیشی بە دیار شەڕە کۆمێنتەوە تا بەیانی. شەو نوێژ دەفەوتێ، نوێژی بەیانی دەفەوتێ، دانیشی بە دیار دەمە دەمێ، دانیشی بە دیار شتێکەوە کە هیچ سوودێکی نییە نە بۆ دنیا و نە بۆ قیامەتێ. خۆ ئەمە ئەهوەنترە لەوەی دانیشێ بە دیار شتێکەوە کە زەرەری هەیە بۆ دنیاش و بۆ قیامەتیش. دانیشێ بە دیار ئەو بابەتانەوە کە ڕەوشتی تێگەدا، دانیشێ بە دیار ئەو بابەتانەوە کە عەقیدە و بیروباوەڕی تێگەدا، کە زۆرن لەوانە. جا فەرمی ئەم جەهلە دائەبەزێ. لە ڕیوایەتێکی ترا فەرمی یفشو الجهل، جەهل بڵاوە بێتەوە. بڵاوبوونەوەکەشی وەکو چۆن کەلیمەی فەشوی بەکارهێناوە، فەشو بۆ هەوا بەکاریە، هەوا ئەچێتە هەموو جێگایە، هەموو کون و کەلەبەرێ، یەعنی جەهل ئەچێتە هەموو کون و کەلەبەرێکی ئەم وڵاتەوە یاخود وڵاتانی موسڵمانانەوە بەگشتی. لە ڕیوایەتێکی ترا فەرمێ یثبت الجهل، جەهل جێگیرە بێ لە خەڵکە بێ بە عیلم، وای لێ کە تۆ عیلمی پێ ئەڵێ و بە تۆڵە جاهیل، تۆ ئایەتی پێ ئەڵێ و بە تۆڵە جاهیل، حەدیثی پێ ئەڵێ و بە تۆڵە جاهیل. باشە خۆشی لە جاهیلیەتایە موشریکە تۆ ئایەت و فەرموودەی پێ ئەڵێی لەسەر شیرکەکەی ئەو بە تۆڵە جاهیل و نەزان و نەفام. ئاوا جەهل جێگیرە بێ، یەعنی ئەو جێگیرە بێ عیلم نامێنێ، ئیتر خەڵک جەهلەکەی لێ بێ بە عیلم. پاشان ئەفەرمێ ویرفع فیها العلم، عیلم بڵند دەبێتەوە تیایا. طبعا ئەو عیلمە وەکو ئێستا باسمان کرد موبارەکە، قورئانە، سوننەتە، ئیجماعی سەحابەیە، قیاسە لەسەر ئەوانە. ئەم شتە موبارەکە لەناو ئینسانی ناموبارەکە جێی نابێتەوە. ئەم شتە پاکە، دین، لەناو ئینسانی پیسا جێی نابێتەوە. ئەی رسول اللە صلی اللە علیە وسلم فەرمی خصلتان لا تجتمعان فی منافق، دوو تایبەتمەندی هەیە لەناو مونافقا هەرگیز نایبینی، هەرگیز کۆ نابێتەوە تیایا، الفقه فی الدین و حسن السمت، تێگەشتنی لە دینەکەی. واللە تێناگەی لە دینەکەت، نازانی تەوحید چیە، نازانی شیرک چیە، نازانی سوننەت چیە، نازانی بیدعەت چیە، نازانی سوننی کێیە، نازانی بیدعی کێیە، نازانی موشریک کێیە، نازانی موەحید کێیە، نازانی گومڕا کێیە، نازانی ئەهلی هیدایەت کێن، قەسەم بە اللە بچۆرەوە بە خۆتا. ئەوە ئەساسی دینەکە تا بێ لێی تێبگەی. واللە لێی تێناگەی نیفاقت تیایە. نیفاقە نایەڵێ تێی بگەی. بچۆرەوە بە خۆتا. قەسەم بە اللە چونکە رسول اللە صلی اللە علیە وسلم وا ئەفەرمێ، ئەفەرمێ تێگەشتن لەو دینە ئەوە ئەسڵی دینەکەتە، تەوحید و شرک، کوفر و ئیمان، سوننەت و بیدعەت، ناتوانی لێی تێبگەی بگریە بۆ حاڵی خۆ، وەڵڵاهی نیفاقە نایەڵێ، وەڵڵاهی ئیماندار نیت، ئەگەر ئیماندار بوویتایە لێی تێگەشتی. ئەنجا چی کەش؟ ڕەوشتی جوان لەگەڵ اللە و لەگەڵ عەبدەکانی اللە جل جلالە. ئاگاداری خۆت بە. ئەگەر بێت و لەسەر ئاستی تاک و لەسەر ئاستی کۆمەڵیش عیلمی شەرعی لە ناویانا جێ نەبێتەوە، فێری نەبن، مەشغوڵی نەبن، بڵند بێتەوە لە ناویانا، ئەوە شایستەی نەبوون. بۆ؟ لەبەرئەوەی یا نیفاقی فەردیە یا نیفاقی عامە، هەمووی تێکەوتووە. پاشان ئەفەرمێ ویکثر فیها الهرج. کە عیلم نەما، کە جەهل لە هەموو شوێنێک بوو، کە جەهل حوکمی کرد، جەهل حوکمەکە ئەمڕۆ شەریعەتی ئەڵڵا لابراوە، باشە حوکمی جاهلیەت هێنراوە. ئەی رسول الله صلی الله علیه و سلم وا فەرمووی تۆ عیلمەکە لا ئەبەی پەنجە و مۆرەکەی بۆی جاهلیەت بێنی حوکمەکە، دە یەکثر فیها الهرج، کوشتن زۆرە بێتیایە. هەرج بە زمانی حەبەشە بە مەعنای کوشتنیە. لای سۆدانیەکان و حەبەشیەکان یانی کوشتن. وە لە فەرموودەیەکی ترا فەرمێ کە لێیان پرسی هەر چیە بە رسول اللە صلی اللە علیه و سلم فەرمی قتل. لە فەرموودەیەکی ترا فەرمێ دەستی ئاوا تێکەڵ کرد، یانی قەتڵێکی هەڕەمەکی یاخود کاروباری خەڵکی تر کە ئەو عیلمەی لێ دەرکرا، کە ئەو شەرعەی لێ دەرکرا، کە ئەو حوکمەی ئەڵڵای لێ دەرکرا، هەمووی تێکەچێ. هەمووی تێکەچێ و شێوێ بەسەر یەکا، وەکو چۆن ئێستا تێکچووە و شێواوە، لە شوێنێکەوە دەستی یەیتێ لە 20 شوێنی کەوە دڕاوە. وەکو چۆن ئیبن مەسعودیش بە نەسی فەرموودەوە ئەفەرمێ. بۆیە ئاگادار بە. پشتکردنە عیلم ڕووکردنە جەهلە. مەشغوڵ نەبی بە عیلمەوە مەشغوڵی بە جەهلەوە. ورسول الله صلى الله عليه وسلم لە فەرموودەیەکا فەرمی الدنيا ملعونة وملعونة ما فيها إلا ذكر الله وما والاه أو عالما أو متعلما. دنیا نەفرەتی لێکراوە بەس ئەهلی نەفرەت تاڵبی دنیایە قیامەتی بیرەچێتەوە باشە ئەوەشی لە ناویاتی نەفرەتی لێکراوە. لە چ حاڵەتێکا تۆ لەو نەفرەتە دەرەچی یا عالم بی یا متعلم بی؟ تر ذیکری اللە بە چی ئەکرێ؟ سەرەتا فەرمووی ذیکری اللە و هەر شتێک هاوشێوەی ذیکری اللە بەڵام ئەوەش بە عیلم ئەکرێ. عیلمێ نەبێ ذیکر چییە چۆن بیکەی لە کەیا بیکەی چی؟ بۆیە ئەوەی بیەوێ ڕزگاری بێت لەو لەعنەت و نەفرەتەی لە دنیایا هەیە با دەست بگرێ بە عیلمەوە یا عالم بێ یا متعلم بێ. عەلی کوڕی ئەبو تالیب ئەفەرمێ الناس ثلاثە خەڵکی سێ جۆرن چوارەمیان نییە. ئەفەرمێ فعالم ربانی زانایەکی بۆ خوا سڵحاو خەڵک فێری ئەو شەرعە ئەکا ومتعلم علی سبیل النجات زانست خوازێکیش کە ئەیەوێ خۆی ڕزگار کا و چواردەورەکەی ڕزگار کا لە جەهل و لە جەهەنەم. فەرمێ وهمج الرعاء اتباع کل ناعق و کۆمەڵێکیش هەمەج و ڕیعا، هەمەج خۆمان بە کەسێک ئەڵێین کە بێسەروبەرە بێ، کە نەفام و نەزان بێ، هەموو کردارێکی هەڕەمەکی بێ. ئێ تەبعەن کە تۆ لە عیلمەوە نەجوڵایتەوە هەموو شتێکە هەڕەمەکیە، هەمووی بە هەوا و ئارەزووی یا خۆتە یا ئی خەڵکە. باشە شوێنکەوتنی هەوا و ئارەزووی خۆت و خەڵکیش گومڕاییە و دەرچوونە لە ژێر حفظی اللە جل جلاله، وەکو چۆن ئەفەرموێ ولئن اتبعت اهواءهم من بعد ما جاءک من العلم ما لک من اللە من ولی ولا نصیر انک اذا لمن الظالمین ما لک من اللە من ولی ولا واق. سێ جار هاتووە لە قورئانا و ئایەتە هەرسێکیشی هەڕەشەیە. هەر شتێک هەوا و ئارەزووت هەڵبژارتیایە هی خۆت بێ یا هی غەیری خۆت اللە جل جلاله نە پشتیوانیت ئەکا نە سەرئەخا و نە ئەوپارێزێ و تۆ ئەو وەختە لە ظالیمەکانی عولەما فەرموونی یەعنی لە موشریکەکانی چونکە هەوا و ئارەزووتە پەرستووە کردووتە خوا ئەپەرسترێ هەوا و ئارەزوو. بۆیە فەرمێ همج رعاء یەعنی بە هەوا و ئارەزوو هەڵەسێ بە عیلم هەڵناسێ. اتباع کل ناعق نەفام و نەزان شوێن هەر کەسێکەوێ کە بانگێکا بۆ هەوا و ئارەزووی. وەرە هەوا و ئارەزووی من سەرخە ئەمڕۆ ئەڕوا سەریەخا بەیانی هەوا ئارەزوویەکێکی تر پەیا بووە ئەو باشترە ئەویش سەرەخا ئەڕوا پشتی ئەویش ئەگرێ نایەتەوە بە خۆیا تا ئەچێتە قەبرەکەی کە هاتەوە چووە قەبرەکەی پرسیاری لێکرا دینەکە و چییە نازانێ بڵێ چییە ئەڵێ دیموکراسیە ئەڵێ تاعەی وەلی ئەمرە تاعەی تاغوت لێی تێک چووە لە دنیاە لەسەر هۆ ژیاوە چونکە لەسەر چی ژیابی جواب بەوایەتەوە ئاوای لێ لە ناو گۆڕەکە لێ پرسێ دینەکە و چی ئەڵێ قەبر پەرستیە لێ پرسێ دینەکە و چی ئەڵێ نەفی ناو سیفاتەکانی اللە ئاوا چونکە بەو شێوەی کە ئەڵڵا دینەکەی ناردووە وەری نەگرتووە بەو شێوە وەری گرتووە کە خەڵکی ئەوێ. بۆیە فەرمێ ئەمە جۆری سێیەمە. جا تۆ تەماشای خۆت کە ئەگەر عالم نیت متعلم بە کاکە. ابن مسعود دەفەرمێ کن عالما. عبداللە کوڕی مەسعود هاوەڵی رسول اللە فەرمێ کاکە تۆ عالم بە. ئەفەرمێ فإن لم تكن عالما فكن متعلما. ئەگەر نەشتوانی عالم بی خۆ توانی متعلم بی، توانی طالب علم بی. ئەفەرمێ فان لم تکن عالما ولا متعلما فاحبهما ئەگەر ناتوانی عالم بی ئەگەر ناشتوانی متعلم بی فێرخواز بی کاکە خۆشە بوێن ڕقێ لێیان نەبێ جوێنیان پێ مەیە سوکایەتیان لە پێ مەکە دژایەتیان مەکە چونکە ئەوان دینە گەیەن ناگادار بە ئەو عیلمە دینە ئەی گەیەننەوان فەرمووی فلا تکن الرابعە فتهلک ئەو وەختە نەبیتە چوارەم کەس ئەوەی نە عالمی خۆشەوێ نە متعلمی خۆشەوێ ئەفەرمێ بە هیلاک ئەچی چونکە تاو تۆ دژایەتی چی ئەکەی عالم و متعلم ئەکەیت و بە هیلاک ئەچی بۆ جەهەنەم ئەڕۆی بۆ ئینسان ئەبێ ئاگاداری خۆی بێ بزانێ عیلم چییە و فێری ببێ و لە خۆیان پەیڕەوی کا و بیشی گەیەنێ ئەوە بەرزترین مەرتەبەیە.